ئازیزانی سێوی سڵاوتان لە بێوارەتان باش بێت، بەو هیوایم کە هەموو لایەکتان تەندروستیتان زۆر زۆر باش بێت و بە دوور بن لە هەموو ناخۆشێک، بە تایبەتیش ئەم پەتا وەرزیەی کە ئێستا هەیە. بۆ هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و ئەم ئێوارەیەش بە خۆشحاڵیەوە بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاوەکو بتوانین کۆمەڵی خواردنی تەندروست و بەتام و بەچێژ پێشکەش بە سفرەخوانەکانی وی ئازیز و خۆشەویست بکەین. و ئەمڕۆژ بابەتێکی زۆر تایبەتمان وەکو هەمیشە کە ئاماژەمان پێکردووە، هەوڵین کە لە ڕۆژانی هەینیا بە تایبەت باس لە دەرمان بکەین. جا هەر جارەی لە بەشێکی ئەم بابەتە و لە گرنگی ئەم بابەتەوە هەوڵین کە کەسانی پسپۆڕ و شارەزا و بە تایبەتیش پزیشکە بەڕێزەکان کە لە بواری دەرمانسازیە بڕوانامەیان هەیە و ساڵانێکی زۆرە کارەکەن، بتوانین لە ڕێگەی تەواوی ئەو بڵین بابەتە گرنگانی کە هەیە و پێکهاتەکانی دەرمان و هەروە شێوازی بەکارهێنانی دروستی دەرمانیش بۆ لەشی ئێمە، بتوانین کۆمەڵێک زانیاری بەسوود بەخشینەوەی ئازیز و خۆشەویست. ئەم ئێوارەیە شێف کۆمەڵی خواردنی زۆر تایبەتمان بۆ ئامادەکات و جیاواز لە ئێوارەکانی تر شێف ساوێس لێرەیە و دڵنیاشم کە خواردنە بەتامەکانی ئەم ئێوارەیە سوودی لێوەرەگرن بۆ سەر سفرە و خوانەکانی خۆتان. ساوێس گیان، سڵاو لێبێ. زۆر سپاس، زۆر سپاس، الحمدلله باشم، زۆر سپاس. زۆر زۆر خۆشحاڵم. زۆر سپاس. جا لێرەوە ئاوا پرسیار بکەم یان ئاوا پرسیار بکەم؟ چۆن حەزەکەی ئاوا پرسیار بکەم. جارێ پێم بڵێ چی ئاماداکەی؟ قیمە بە سەوزەوات. باشە. حەزم کرد خواردنەکان سەحی بێ هەمووی. باشە، تەندروست بن هەمووی. بەڵێ، بە زەیتی زەیتۆنی. ساوێس، قیمە بە سەوزەوات مەبەستە لە چییە؟ چونکە ئێمە زۆر جار هەیە ئەوانەی کە بەتایبەت بۆ نمونە دەوامیان هەیە یاخود خێرا ئەیانەوێ خواردن ئامادە بکەن، ئەڵێ چی زۆر ئاسان و زۆر بەتامە؟ ئەڵێ قیمە سوورکەینەوە. بەڵێ. ئینجا ئەمە زۆر هەیە لەناو خێزانەکانی ئێمەیە. بەڵێ. پێم بڵێ جیاوازی سوورکردنەوەی قیمەکەی تۆ، واتە ئامادەکردنەکەی تۆ لەگەڵ کابانەکانی تر و لەگەڵ خواردنەکانی ئێمە چیە لە ماڵەوە؟ ئەتوانین بڵێین تا حەدێک خواردنێکی مەکسیکیە. باشە. کرێکارەکانی ئەوانەی لە کانەکان ئیشیان ئەکرد، کانی زیو. باشە. وەکو ژەمێک بەکاریان هێناوە و بە سەوزەواتیان تێکەڵ کردوە بە سەوزەواتە سەریعەکان بۆ نمونە فاسۆلیای سور. باشە. و گەنمەشامی و پێویستمان بە پیازە و بابریکا. و ئەم بەهاراتانەش تێکەڵ ئەکەین بۆ خواردنەکەمان. بابزانم ئەیان ناسمەوە ئەمە ترشە؟ بەڵێ. باشە ئەمە خوێیە، ئاڵەتی ڕەشە. پول بیبەرە. پول بیبەر، ئەمە سیرە؟ نا. ئەمە پیازە، ئەمە سیرە. باش ناسیمنەوە ساوێ. بەڵێ. زانیاری باشم لەسەریانەیە. ئینجا پێم بڵێ ئەمانە هەمووی زیادەکەی بۆ ناو قیمەکە یان؟ سەرەتا ئەمە جوان هەڵکزێت. باشە. ئەو بۆنەی هەیەتی بڕوا. دوای ئەمانەی بۆ ئیزافە ئەکەین. باشە. دواتر چیتر زیادەکەی؟ یەکەم جار بڵێین پیاز و فاسۆلیا و بڵێن گەرمە شامیەکە زیادەکەی یاخود؟ قیمەکە پێویستم بە پیازەکەیە بۆی لەگەڵیا بمرێ. باشە. و دوای ئەمە ئەم دوانە حازرن یەکسەر ئەیکەمە ناو خواردنەکەمەوە و دوای هەمووی بەهاراتەکان ئیتر ئیشەڵا ئامادە ئەبێ. لای خۆمانەوە زۆر خۆشە نازانم بۆچی بەس بە پیاز ئەڵێن با بمرێ. با بمرێ ئەخر سەیرکە. مەبەستیان لەوەیە کە زۆر سوور ببێتەوە و زۆر سوور ببێتەوە بەڵێ بەڵێ ئاڵ بێتەوە بەڵام بۆ قیمەکە نابێ زۆر سوور ببێتەوە ئاڵ ببێ. باشە بۆچی؟ کڕێکی هەبێ یانی جیاواز بێ ئەم خواردنە لەبەر ئەوەیە. باشە ساوێس ئەم خواردنە چۆن ئەخورێ؟ هەروەکو لای خۆمان بە نان و سەمونەوە ئەخورێ یاخود جیاوازە؟ بە نان و سەمون تەقریبەن شێوازێکی کوردیانە ئامادەی ئەکەم لەگەڵ برنجا ئەتوانم پێشکەشی بکەم و لەگەڵ ئەم نانی تاکۆیە بەڵام ناتوانین بڵێین تاکۆ چونکە جیاوازە ئەمە فاسۆلیای تیایە و گەنم شامی تیایە تاکۆ جیاوازە. ئەمەش هەر مەکسیکیە خواردنەکە؟ مەکسیکیە بەڵێ ئەو کرێکارانە کە چوون بۆ سەر کارەکەیان وەکو ژەمێکی سەریع ئەم خواردنەیان ئامادە کردووە، ئەم خواردنە و تاکۆ خواردنێکی تایبەت بووە بۆ ئەو کرێکارانە، خواردنێکی قەدیمییە گەڕێتەوە بۆ سەدەی 18 بەڵێ. ساڵی 1700 ەکان یانی زۆر زۆر دێرینە ئەم خواردنە. بەڵێ. لە ترخێنەی خۆمان دێرینترە. ساوێس ئینجا ئەمە چەنەم جارتە ئەم خواردنە ئامادە ئەکەی؟ زۆر جار. زۆر جار. چونکە تایبەتە. باشە. و زۆر سەحییە. یانی خواردنێک کە هیلاکت ناکات توانی هەموو ژەمەکان بەکاری بێنی ئەوە نیە بڵێی بۆ ژەمێکی ئێوارە من ئەم خواردنە ئەخۆم خواردنێکی قورسە نا جوڵەی لەسەر ناکەم چونکە تۆ ئەتوانی بەبێ برنج بیخۆیت ئەتوانی بەبێ نان بیخۆی هەم وەکو زەڵاتەیەک بەڵام من ئەمڕۆ پێم خۆش بوو ئەمە وەکو ژەمی سەرەکی بەکار بێنم زەڵاتەکەم جیاواز بێ. زەڵاتەکەو جیاواز بێ ئینجا کێ لەو خواردنەی خواردووە وتویانە ساوێ زۆر خۆشە و. و دووبارە بۆمان لێنێرەوە. وەڵا عایلەکەمان. خێزانەکەت. بەڵێ. زۆر باشە. زۆر حەزیان لەم خواردنەیە. باشە ئەگەر ئەم ئێوارەیەمەش لەگەڵ پزیشکی بەڕێزا دواتر کە هاتە ئێرە تامیەکەین ئەگەر واهی بوو جارێک تریش داوات دەکەین بۆمان ئامادە کردەوە باش نییە؟ بەڵێ. ئینجا شتێکی جیاوازە بینم زۆر کەم بە تایبەت بڵێین فاسۆلیای تەڕ و لۆبیا و ئەم بابەتانە من لە سێوی سەوز ئەبینم بەس ئەم ئێوارەیە لێرە فاسۆلیا هەیە. ئەمە بۆ زەڵاتەی گەرم بەکاری ئەهێنم. زەڵاتەکەم پێکهاتووە لە قارچک، تەماتە، جبس، جبسی پاتۆز و فاسۆلیای تەڕ و سنگی مریشک. مادام زەڵاتەکەم گەرمە بۆیە سنگی مریشکەکە بەکارئەهێنم. سنگی مریشکەکە تەقریبەن وەکو بڵێین ستەیکێکی پارچە پارچە کراو بەبێ سۆس، خواردنێکی ئەمیش سەحییە. ئەمیش ئەتوانێ وەکو ژەمێکی سەرەکی، بەڵام من لەبەر بەرنامەکە حەزم کرد شتەکە جیاواز بێت، زەڵاتەیەکی گەرم. زۆر چاکە ئەی گەنمەشامیەکە بۆچی بەکارێنی لەگەڵ ئەمانە کولەکەکە؟ کولەکە و گەنمەشامی و ئەمانە هەمووی لەسەر ئەوە گەرم ئەکەم. باشە. دوایی کەمێک لەو پیازەش ئەکەین بەسەر ئەو زەڵاتەیە لەبەر بۆنی مریشکەکە. کەواتە زەڵاتەکەت زۆر زۆر بابەت لەخۆ ئەگرێت. دەوڵەمەنە بە هەمووی. بە هەمووی. قارچک و گوێزەری تیایە وایە؟ بەڵێ. لەگەڵ فاسۆلیای تەڕ، تەماتە. گەنمەشامی، کولەکە. بیبەری ڕەنگ باشە ئەتوانین کەمێک بەهاراتیشی بۆ زیاکەین و بۆ دیزاینش کەرەوزم بەکارێناوە. وامزای کەرەوزەکەش ورد دەکەیت و. لێرەشەوە بڕۆکلی و قەرنابیتمان هەیە باشە. بۆ زەرد زەردم کردووە بۆی ئامادە ببێ ئەویش بەشێکە لە زەڵاتەکە. دیارە ئەم خواردنانە زیاتر لەو بڵێین کەسانەیە ئەبینین کە دروستی ئەکەن ئەو کەسانەی کە زۆر تەندروست. زۆر تەندروستن خۆم حەزم زۆرە وەرزش ئەکەن یاخود. ئەرێ حەزم بە خواردنی تەندروست و ڕەنگاو ڕەنگە. ڕەنگاو ڕەنگە. بەڵێ دائیمەن. ساوێس خۆت لە کاتی ئامادەکردنی خواردنا تا چەند لەگەڵ بەهاراتای؟ وەڵایی بەڕای من حەزەکەم کەمترین بەهارات لەبەروی تامی خواردنەکە بکەیت ئێستا من ئەگەر بۆ نمونە بە ڕێژەیەکی زۆر بەهاراتەکان تێکەڵ بکەم تۆ هەستەکەی بۆ نمونە خواردنەکەم تامی بیبەری ڕەش ئەیا ڕاستە. هەستەکەی زۆر توونە. باشە لەگەڵ ئەوەشا هەندێک جار هەیە هەندێک خواردن هەیە خاون ئێستا بە نمونە لەسەر ئەم مێزە فاسۆلیای تەڕ وایە خاوە لەگەڵ کولەکە وەنیە ئەم دوانە چۆن چارەسەرەکەی؟ ئەوە بە زەیتی زەیتون جوان سووری ئەکەمەوە باشە تا تام و ڕەنگی ئەگۆڕێ و ئەمە زەرد ئەکەم و سووری ئەکەمەوە دواتر هەموویان پێکەوە مکس ئەکەم و سۆیا سۆس ئەکەین بەسەریا. زۆر چاکە سۆسەکە چۆن ئامادە ئەکەی؟ سۆسەکە هەر سۆسێکی ئیعتیادی سۆیا سۆس ئەویش لەبەر لەونی خواردنەکەم ئەم پول بیبەرەش ئەخیرەن لە بەرنامەکەیا دیقەت بە شکڵێکی جوان ئەیا بە خواردنەکەم ڕاستە. و کەمێک ترش لەبەرئەوەی ئەم کولەکەیە وەکو باست کرد تفتە و ئەم گوێزەرە خاوە ئەتوانی باڵانسی تامەکان پێکەوە کۆ بکەم و ڕایبگرین. زۆر باشە زۆر جاریش هەیە من دایمەن پرسیاری ئەوە ئەکەم کە ئێمە کە پیازمان هەیە و سیریش هەیە لە بازاڕا بە شێوەی بڵێین سەلکە کە ئێمە ئەیکڕین و با بڵێین فرێشە بۆچی بە شێوازی تۆز بەکاری ئەهێنین؟ من ئەمڕۆ حەزم نەکرد خواردنەکە ئیزعاجکەر بێ یانی وەک سیر و پیاز هەنێ کەسمان هەیە هیچ حەزی بە خواردنی سیر نیە بەڵام وەکو تام و ڕاگرتنی خواردنەکە وەکو پودرە بەکاری ئەیەنم یانی تامێکی زاڵ نەبێت. ئینجا ئەم خواردنە گەر پێم بڵێی بە تەواوەتی هەردووکی ئەگەر کابانێک بیەوێ ئامادەی کات چەند خولەکی پێویستە؟ تەقریبەن یانی دەس و پلی کابانەکە دەورە بینە باشە خواردنێکی سەریعە بەڵام سەوزە زەڵاتە و سەوزەواتەکە وانیە. ئەویان کەمتر زیاتر کاتیە ئەمەیان کەمتر کارتیە چونکە تەقریبەن توانین بڵێین نیو سەعات بۆ هەردووکی بەڵێ. نیو سەعات بەڵێ. کەواتە کاتەکەی زۆر باشە بۆ کەسانەی بەتایبەت کە خاوەنی مناڵن وابزانم خواردنێکی زۆر تەندروستیشە و زۆر خێراشە. بەڵێ. لە کاتەکانە پێ وتین ساوێس گیان ئینجا من بەجێ تێڵم ئەچمە لای پزیشکی بەڕێز پێم بڵێ هیچ کاتێک شت بە ئۆنلاین ئەکڕی؟ شت بە ئۆنلاین بکڕم؟ شت بە ئۆنلاین ئەکڕی؟ هەندێک جار. باشە قەت بووە دەرمان بە ئۆنلاین بکڕی؟ نەخێر. هیچ کاتێک. نەخێر. کەواتە بابەتێکی زۆر باشە. خەڵکانێکی زۆر هەن لە ئێستایا. بەڵێ. کۆمەڵێک پەیج و ئەکاونتی زۆر زۆر هەن لە تۆڕە کۆمەڵایەتییەکانا کۆمەڵێک دەرمانی زۆر ئەفرۆشن بە تایبەتیش بۆ کەسانەی کە ئەیانەوێ قەڵەو بن. یان زەعیف بن. کێشیان زیا بکەن یاخود بێگومان وایە. جا با بزانین لە ڕووی تەندروستییەوە ئەم بابەتانە دروستن؟ و لەگەڵ ئەوەشا کۆمەڵێک زانیاری باش لە پزیشکەکەی ئەمڕۆمان وەرەگرین بەو هیوایەم کە تۆش و بینەرەکان و منیش سوودی لێ وەرگرین. سارا گیان سەبەجێ تێڵیم ئەچینە لای زۆر بەڕێز دکتۆر شکۆ ڕەحیم کە بەڕێزیان پزیشکی دەرمانسازن داوایان لێکەم فەرموونە لای من. دکتۆر گیان زۆر بەخێر بێی سڵاو لێ بێ سەرچاوەکانم زۆر بەخێر بێی تۆ چۆنی دکتۆر لەگە خواردنا بینە چۆنە؟ خراپ نیە باشی کەم. هیچ خواردن ئەزانی دروست کەی یان هەر ئەزانی ئەزانین بیخۆی؟ زۆر زۆر خراپم نەوەڵا بەس خواردنەکەی. بەس خواردنەکەی. دووبارە زۆر زۆر بەخێر بێی دکتۆر. مەمنونم. ئەکرێت من بمەوێ کێشم زیاد بکەم یەکسەر هانا بۆ پەیجێکی با بڵێین ئۆنلاین ببەم کە ببینم ڤیوێکی زۆری هەیە خەڵکانێکی زۆر بینەرین و کۆمێنتێکی زۆریشی بۆ چووە بڵێم دەی ئەمە ئەو پەیجەیە کە من بەدوایا گەڕام یاخود ئەو شوێنەیە کە من بەدوایا گەڕام با دەرمانەکەی لێ بکڕم. زۆر سوپاس بۆ میوانداریت. ڕاستی ئەگەر بتەوێت کە هەموو ڕێکخستنی ناو جسمی خۆت تێک بەیت، هەموو ئەندامەکانی لەشت تێک بدەیت لە ڕووی ڕێکخستنەوانێ لە ڕووی کارکردنەوانێ ئەتوانی پەنا بۆ ئەو پەیجە بەریت. باشە. خراپترین شت کە بۆ ئەوەی کە کێشی خۆت زیاد بکەی یان دایبەزێنیت ئەوەیە کە پشت بە سەرچاوەیەکی باوەڕپێنەکراو و کە هیچ پاڵپشتیەکی زانستی نەبێت بەریت. خۆی دروستترین ڕێگا بۆ بۆ زیادکردنی کێش لە هەر مرۆڤێکا ئەوەیە کە کێشی کە بەردەوام بێت لە لە وەرزشکردن، کە بەردەوام بێت لە خواردن، کە بەردەوام بێت لە هەوڵدان بۆ زیادکردنی کێشی. بەڵام ئەمەی کە لە ڕێگەی ئەم پەیجە ئۆنڵاینانەوە ڕووەیات لە ڕاستیا دەرمانەکە نییە کە سوودی لێ بینیت. دەرمانێکت بۆ ئەنن کە سوود لە مزاعەفاتەکەی بینیت. لە ڕاستیا زیادکردنی کێش لە هەنێ دەرمانە مزاعەفاتەکەیەتی، کاریگەرە لاوەکیەکەیەتی نەک کاریگەرە سەرەکیەکەی و ئەمە سوود لەمە ئەبینیت بۆی کە کێشت زیاد بکات. باشە با لە ڕووی با بڵێین پزیشکیەوە باسی بکەم بەڕێزتان وەکو دەرمانسازێک بەڵێ. هەندێک جار ئەبینین کە ئەچینە دەرمانخانەیەکەوە نەک تەنها بۆ مناڵ بەڵکو بەڕاستی من بینیومە بۆ گەورەکانیش سەیرەکەین کە کەسەکە ئیشتیهای نییە خواردن ناخوا ئێ بێگومان ئەگەر خواردنیش نەخوا کێشی بە بەردەوامی دائەبەزێ هەندێک جار هەیە ئەڵێن لە بۆ نمونە بەبێ ناوهێنانی شوێنەکە ئەڵێن لە فلانە بۆ نمونە دەرمانخانە شروبێکی لێیە ئەتوانی ئەو شروبە بکڕیت بەڵام یەکەم جار کە تاقیەکەی تۆ خەوە لێکەوێ و دواتر ئیشتیهات باشەکە هەندێک جاری تر ئەڵێن جۆرە حەبێک هەیە کە نیو کاتژمێر پێش نان ئەخورێت ئەمەش بە هەمان شێوە ئەتوانێت کە یاریدەدەرت بێت بۆ ئەوەی کە ئیشتیهات بکاتەوە نەوەک بۆ ئەوەی کە تۆ بۆ نموونە کێشی لەشت بەم دەرمانە زیاد بکا. ئەم دوو بابەتە ئەگەر لە شێوە بە شێوەیەکی تەندروست پێمان بڵێی چەند جیاوازی هەیە تۆ دەرمانێک کە بۆ نموونە کێشی لەشت زیاد بکا دەرمانێکیش ئەگەر بتوانێت ئیشتیهات بکاتەوە بتوانی بە خواردنی تەندروست تۆ کێشی خۆت زیاد بکەی. ڕاستە خۆی تەواو دروست پێکەوتە کە لە زانستی دەرمانسازیە تاکە دوو ڕێگا کە ڕێگەی پێ دراوە بۆ زیادکردن و دابەزاندنی کێش بریتیە لە زیادکردن و کەمکردنی ئیشتیها و بە شێوەیەکی گشتی ئەو دەرمانانەی کە ئیشتیها زیاکەن کەمێک گێژکەرن لەگەڵ خواردنیان هەم بۆ مناڵ هەم بۆ گەورە زۆر ئاساییە کە بکرێت تۆ لە نمونەی مێگسترۆڵمان هەیە megestrol acetate کە بۆ گەورەیە ئیشتیها زیاکات و لە نمونەی ئەوەی کە ئیشتیها کەمکەرەوەکان بۆ نمونە ناڵتریکزۆن و bupropion مان هەیە کە combination ێکە ئەمانە ئیشتیها کەمەکەنەوە. ئەمانە دکتۆر لە ڕووی زانستیەوە ڕێگە پێدراون کە بۆ نمونە ئەگەر زۆر جار هەیە من بینیومە کەسێک بۆ نمونە ئەم بابەتە ئەخوات بەکاری ئەهێنێ دواتر سەیرەکەی کە هۆرمۆنی لەشی هەمووی تێک ئەچێت دواتر ئەبێ سەردانی پزیشکێکی تریش بکات بۆ ئەوی ئەم چارەسەرەش یانی ئەم بابەتەش چارەسەر خۆی بکا. لە ڕووی پزیشکیەوانێ وەکو یەکەم ئیختیار دەستی بۆ نابرێت باشترینیان یەکەم حاڵەت کە تۆ لە هەر حاڵەتێکی کێش بەرزکردنەوە یان کێش دابەزاندن سەردانی پزیشکێکی nutritionist بکەی پزیشکێکی خۆراک بکەیت کە ڕێجیمێک و بەرنامەیەکی ژیانت بۆ دابنێت تۆ لەسەر ئەم تەنزیمە بڕۆیت باشترین ڕێگا لە هەموو شوێنێک و لە هەموو حاڵەتێکا بەکارنەهێنانی مەوادی کیمیاییە، پەنابردنە بۆ دەرمان، پەنابردنە بۆ عیلاج، دایم ئاخر ئیختیار تۆ یەیتە سەر دەرمان و عیلاج. لەبەر ئەوە لە ڕووی پزیشکیەوانێ ناڵێم وەکو ئاخر ئیختیار، چونکە کۆمەڵێک کەس هەیە یانی حەتا بەرنامەی بۆ دائەنێیت، حەتا هینەکەی ناتوانێت پەیوەست بێت و ناتوانێت خۆی بگرێت و تەواو پەیوەستی پرۆگرامەکە بێت. وەکو ئاخر ئیختیار ئەتوانین ئیشتیهای کەم بکەین یان ئیشتیهای زیا بکەین. زۆر باشە هەر لەسەر ئەم بابەتە هاوکارانم ڕاپۆرتێکیان ئامادە کردووە فەرموون پێکەوە بینەرە بین و دواتر لەگەڵ پزیشکی بەڕێز داگەڕێنەوە لاتان فەرموون. لەگەڵ بڵاوبوونەوەی تۆڕە کۆمەڵایەتیەکاندا هاوڵاتیان هەوڵ دەدەن لە ڕێگەی ئۆنلاینەوە کارەکانیان بە کڕیارەکانیان ئاشنا بکەن، هەر بۆیە لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ڕۆژانە زانیاری زۆر بڵاو دەکرێنەوە کە ئەمەش دەبێتە هۆکاری سەرەکی ونبوونی زانیاریە دروستەکان. بەهۆی سەرقاڵبوونی هاوڵاتیانیشەوە هەمیشە ئاسانترین ڕێگە بۆ دەستکەوتنی زانیارییەکان تۆڕە کۆمەڵایەتەکانن. ئەمەش دەگەڕێتەوە بۆ کورتی و پوختی زانیارییەکان، بەڵام ئەم زانیارانە زۆرجار ڕاست نین و دەرمانەکان کێشەی تەندروستی بۆ بەکارهێنەر دروست دەکەن. ڕێگە ئۆنلاینەکان بۆ کڕینی دەرمان بە ڕگەیەکی زانستی داناندرێت، چونکە کەسی پسپۆڕ چاودێر نییە بەسەر جۆری پێکهاتی دەرمانەکە، هەندێک جار دەرمانەکە چەند کێشەیەکی لاوەکی دروست دەکات و کەسی بەکارهێنەر ڕەنگە بێئاگا بێت لەم کێشانە و بەکاری بهێنێت. ڕەنگە دەرمانەکانی وەک زیادکردنی کێش زۆر بن لە تۆڕە کۆمەڵایەتەکاندا و هەروەها هەندێک جار لە ڕێگەی نرخی کەمەوە سەرنجی کڕیاران ڕادەکێشن، بەڵام ئەم جۆرە دەرمانانە بە هەموو شێوەیەک لە ڕێگەی پزیشکەکانەوە ڕەتدەکرێنەوە. هەروەک پزیشکەکان دەڵێن بەکارهێنانی حەبی زیادکردنی کێش زیان بە گورچیلەکان دەگەیەنێت. باشترە کەسی بەکارهێنەر لە ڕێگەی ڕاهێنان و ڕێکخستنەوەی خۆراکەوە کێشیان زیاد بکەن. بەڵام دەکرێت دەرمان بە شێوەیەکی گونجاویش بکڕدرێت لە تۆڕە کۆمەڵایەتەکاندا لە ڕێگەی خوێندنەوەی وردی دەرمانەکەوە، کۆکردنەوەی زانیاری لە ئینتەرنێت و کەسی پسپۆڕ. هەروەها کڕینی دەرمان لە شوێنی باوەڕپێکراو کە هیچ زیانێکی تەندروستی بە کەسی کڕیار نەگەیەنێت. دەستخۆشی بۆ هاوکارانم بۆ ئامادەکردنی ئەو راپۆرتە دکتۆر شکۆ کرێت من بچمە ناو تۆڕە کۆمەڵایەتیەکانەوە هەر دەرمانێک ببینم کە خەڵک بەکاری ئەهێنێ بۆ نمونە کێشم کەمە حەزەکەم کێشم زیاد بکەم بە تایبەتی ئەمە کە زۆر جەختی لێکەمەوە بۆ گەنجان کە لە کەسانێکی زۆرە هەن ئەم گرفتیان هەیە هەر دەرمانێک بڵێ ئەمە بۆ زیادکردنی کێشە من یەکسەر داوای کەم بەبێ ئەوەی کە بزانم ئەم دەرمانە لە چی پێکهاتووە سەرچاوەکەی کوێیە و لەگەڵیشیا ئەو مادانەی کە لەنێو ئەم با بڵێین بۆکسایە کە ئەگاتە لای من چین؟ ڕاستە وەکو ئاماژەمان پێ ئەوە هەڵەترین شتە کە بیکەیت بۆ زیادکردن یان کەمکردنەوەی کێشت. خۆی ئەو دەرمانانە بە شێوەیەکی گشتی و بەپێی ئەزموونی ئێمە کە بینیومانن زۆربەی زۆری سوود لە مزاعەفاتی دەرمانێک ئەبینن بۆ ئەوەی کە قەڵەوت بکەن و لە باوترینیان ستیرۆیدەکانن کە لە ڕاستیا کێشت بە ماسولکە و بە چەوری زیاد ناکات بەڵکو کێشت بە ئاوساوی و بە کۆکردنەوەی ئاو زیاد دەکات لە شوێنێکی دیاریکراوە و ستیرۆیدەکان بەکارهێنانی زۆریان کە ئەمانە هەمووی ئەکرێت بە powder و لەگەڵ کۆمەڵێک پرۆتینا تێکەڵ ئەکرێت ئەمە با بڵێین باوترین جۆریەتی ئەمانە یەکەم بۆ گورچیلەت خراپن دووهەم بەرگری لەشت داوەزێنن و میزاجت تێک ئەیەن و باڵانسی هۆرمۆنەکانی لەشت بە تەواوەتی تێک ئەیەن. بەس بۆچی هەندێک کەس هەیە ئەیخۆن ئیشتیهایان زیا ئەکا؟ ئیشتیهای پێوە زیا ئەکرێت ڕاستە یانی زۆربەی زۆریان بە تایبەتی ستیرۆیدەکان ئیشتیهات زیا ئەکات بەڵام ئەمانەی کە با بڵێین لە پەیجەکانەوەی زۆربەی زۆری هەم ستیرۆیدەکانە هەم کۆمەڵێ پڕۆتینی کەیە کە بۆ جگەر و گورچیلە زۆر زۆر خراپە و ئەو کەسانی کە بەکاریان هێناوە بەڕاستی پێم باشە کە ڕاستەوخۆ بڕۆن فەحسێکی هەم با بڵێن سیستەمی بەرگری لەشیان بکەن هەمیش گورچیلە و جگەریان بکەن چونکە زۆربەی زۆریان ئیش لەسەر ئەو دوو شوێنە ئەکەن و زۆرترین زیانیان بۆ گورچیلە و جگەرە هەنێکیان تیایە کە کێش زیاکەن بەڵام تۆ باشترە وەکو ئاماژەمان پێیا تۆ لە سەرچاوەیەکی زانستیەوە وەریبگری وەکو وتم لە دەرمانخانەکانیشا دەرمانمان هەیە عیلاجمان هەیە بەڵام بە ئاماژە پێدانی پزیشکی بەڕێز کە توانی بەکاری بێنیت هەم ئیشتیهات زیاد بکات هەم لە ڕێیەوە کێشت زیاد بکات. باشە من لە یەکێک لە کە گەرام بڵین search ێکی باشم کرد بۆ بابەتەکە لە هەندێک لە بڵین شوێنەکانە هەواڵی بەداخەوە مردنم ئەبینی کە کەسانێکی زۆر هەن بەهۆی زیاد بەکارهێنانی دەرمانی زیادکردنی کێشەوە بەتایبەتیش گەنجان یانی گیان لەدەست ئەیەن ئەمە هۆکارەکەی چیە دکتۆر؟ زۆربەی زۆریان وەکو وتم زیانێکی زۆر زۆر بە سیستەمی بەرگری لەش ئەگەیەنن بە تایبەتی ستیرۆیدەکان ئەبنە هۆی کۆبوونەوەی ئاوێکی زۆر لە لەشا ئەبنە هۆی ئاوساوی وەکو وتم هەندێکیان لە ڕاستیا نە چەوری نە ماسولکە لە لەشا زیاد ناکەن بەڵکو ئاو کۆکەنەوە و ئەبنە هۆی ئاوساویەکی زۆر و بە دەرەجەی یەک حاڵەتەکانی مردن لە حاڵەتی. جگەر و گورچیلەوە ڕووئەدات کە چونکە ئەم دەرمانانە زۆربەی زۆری هەم لە کاتی ئیشکردنیانە لە کاتی activation یانە و هەم لە کاتی دەرکردنیانە لە لەشە لە ئەچنە جگەر و گورچیلەوانێ زۆربەی زۆری حاڵەتەکانی مردن یان بە بۆنەی دابەزاندنی با بڵێین بەرگری بەشەوە لەشەوەیە کە ئیتر ئەبێت ئەبێتە هۆی کە تۆ معەڕەزی بۆ هەموو نەخۆشیەک معەڕەزی بۆ هەموو حاڵەتێکی نەخۆشی و هەمیش لەگەڵیا ئاوسایەکی زۆر کۆ ئەبێتەوە ئاوێکی زۆر کۆ ئەبێتەوانێ و لەگەڵیشیا زیانە زۆر گەورەکەی کە بە لەشێک ئەیەنێ بۆ گورچیلە و جگەرە. ئەو کەسانەی کە زۆر ئەم بابەتە بڵێین بەکار ئەهێنن ئەبێ بترسن؟ بەڵێ بە تەئکید وەکو لێرەوە هەر کەسێک کە گوێی لێمە و ئەو بابەتانەی بەکارهێناوە تکایە بڕۆ پشکنین بۆ بەرگری لەشت بکە، پشکنین بۆ جگەر و گورچیلەت بکە و پشکنین کی گشتی لەشت بکە چونکە ئەم بابەتانە زۆرینەی زۆریان background ێکی زانستیان نیە و گەر حەزت لێیە کێشت زیاد بکەیت تکایە سەردانی پزیشکی خۆراک بکە تکایە جارێ لە پێشا هۆکارەکەی بدۆزەرەوانێ تۆ بۆچی کێشت زیاد ناکات ئیشتیهات نیە یان نانیش زۆر ئەخۆیت سەر ناکەویت جاری وەهای کێش سەر نەکەوتن بە بۆنەی کێشێکی تەندروستیەوەیە کە نانێکیش زۆر ئەخۆیت بەڵام سەر ناکەویت کە کێشەکەت دۆزیەوە ئینجا چارەسەرەکەی لای پزیشکە بەڕێزەکان و دەرمانسازە بەڕێزەکانە، پێویست ناکا پەنا بەریتە بەر page ێک، پێویست ناکا پەنا بەریتە بەر عەسایەکی سحری و بەر دارێکی سحری و بڵێی ئەمە ئیتر ئەم شتە بوو کە هەموو تەمەنم بە دوایا گەڕام، چونکە لە نەتیجەیا خۆت زیانەکەی و جسمی خۆت زیانەکا و یەعنی حەتا ئەمڕۆ با بڵێین بابەتی پزیشکی هێندە پێشکەوتووە ئەگەر بتێت بە تایبەتی چەوری لە شوێنێکی دیاریکراوە زیاد بکات ئەتوانیت پەنا بەریتە بەر نەشتەرگەری جوانکاری کە ئەویش وەکو ئاخر ئیختیار ئەتوانی پەنای بەریتە بەر لەو حاڵەتاشا هەر ئەوە باشترە وەک لەوەی کە تۆ دەرمانی قەڵەو بوون لە page ەکانەوە داوا بکەیت. باشە بابەتی جۆراو جۆر هەن بە تۆز ئەیان بینین بە حەب ئەیان بینین بە گیراوە ئەیان بینین بە زۆر بابەتی تر هەیە کە ئەیان بینین ئەمانە هەموویان ئەو بەو شێوەیە مەترسیدارن یاخود؟ نازانیت تۆ زۆربەی زۆریان نە ئەزانی packaging ەکەی لە کوێیە و ئەگەر دیقەتیشت دابێت زۆربەی زۆریان لەو وڵاتانەیەن کە با بڵێین زۆر ئینتیمایان بۆ بابەتی عیلمی نییە لە وڵاتانەی کە با بڵێین زۆر گرنگی بە بابەتی زانستی نایەن ڕاستە. کەمتری بینی لە وڵاتەکانی کە وەکو ئەوروپا وەکو ئەو وڵاتانەی کە زیاتر گرنگی بە بابەتی تەندروستی ئەیەن و هین ئەکەن سەرچاوەیان گرتبێت زۆربەی زۆریان لەم وڵاتانەی چواردەوری خۆمان دروست ئەکرێن و ڕاستە بیبینی لاوەچێ نوسرابێت لە بەریتانیا دروست کراوە لە ئەمریکا دروست کراوە بەڵام لە ڕاستیا زۆرینەی زۆریان لە چەند وڵاتێکەوە دروست ئەکرێن و packaging یان بۆ ئەکرێت. باشە دکتۆر بێگومان پرسیارم زۆرە بەس ئێستا با سەرێ لە خاتوو ساوێز بەمەوە بزانم خواردنەکانی گەیشتووە بە کوێ. ساوێز گیان دووبارە سڵاوت لێ بێ. زۆر سوپاس. خواردنەکانمان گەیشت بە کوێ؟ یارمەتیشم نایەی زوو ڕۆیشتمە لای پزیشک. نا دەست خۆش بێ. خواردنەکانمان خەریکە ئەگەینە کۆتایی. باشە. لێرەوە هەموو شتەکانم سوور کردۆتەوە. هاوکارانم گلەیی ئەکەن ئەڵێن قاچکەکەی لێ بوو بۆچی نەوجنی. ویستم پێت بڵێم بەڵام. ئا وتم حەزم کرد خواردنەکانی ساوێز خۆی یەک دەست بێ چونکە گەر هەستەکەم زۆر زۆر تایبەتە و دواتر دووبارەی ئەکەمەوە. یاخوا عافیەتتان بێ. بەس بڕۆکلی و قەڕنابیتەکەم ماوە ئەخیرەن بۆی زیاد بکەم. باشە. پاتۆسەکە لەگەڵ ئەمە بۆ دیزاین بەکارێنم و ئەتوانین لەگەڵ ئەمە بیخۆی. باشە. شتەکانم هەمووی حازرە. ئەمەیان زەڵاتە گەرمەکە بوو، ئەمە خواردنە سەرەکیەکە بوو. بەڵێ. بەس هەست دەکەم یەک لە یەک تامیان خۆشتر و تایبەتترن. ئینشەڵا. بەو هیوایەم کە ئەو خواردنە بێ کە بە تایبەتی ها و کەسانەی کە زۆر با بڵێین وەرزش ئەکەن و زۆر تەندروست ئەژین بێگومانم کە ئەو خواردنەیان بە دڵە بێ. دکتۆر لەگەڵ خواردنی قیمە و لەگەڵ با بڵێین مریشکا بێنی چۆنە کامیان باشترە؟ وەڵای من خۆم زیاتر حەزم لە بابەتی گۆشتە وەک لە مریشک. زۆر باشە هەردوو جۆرەکەمان هەیە و خاتوو ساوێسیش یەکێکە لەو شێفانەی کە زۆر تەندروست خواردن ئامادە ئەکا. دواتریش پێمان خۆشە کە دکتۆر پێمان بڵێت ئەم دوو بابەتە کامیان زۆرتر بخۆین هۆکارە بۆ قەڵەویمان باش نیە ساوێس؟ بەڵێ. بەوەی بەدوور بین لە ئەو بەتایبەتی ئەو بەکارهێنانی دەرمان و ئا. هیچ بنەمایەکی تەندروستیشیان نیە و وەکو دکتۆر ئاماژەی پێکرد کە زۆر گرفتن هەم بۆ جگەر هەم بۆ گورچیلەی ئێمەش بەو هیوام کە هەموو لایەک تەندروست باش بن تا ساوێس خواردنەکانی ئامادە بێت پێکەوە ناوبڕێک وەرەگرین و گەڕێینەوە لاتان فەرموون. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لەبێت لەگەڵ دکتۆر هاتوین بۆ لای ساوێز و خواردنەکانیشی خەریکە ئامادە بێت سڵاوتان لەوێ دووبارە. زۆر سپاس. ساوێز گیان ئەگەر بە ئێمە و بە بینەران بڵێی کە خواردنەکان لە چی پێکهاتبوون و چەنیشی ماوە؟ سەڵاتەی گەرمە پێنج دەقەی ماوە ئەویش بۆ دیزاین و پێشکەش کردن زەڵاتە گەرمەکەم ئامادەیە و قیمەکەشم ئامادەیە. باشە زەڵاتە گەرمەکە لە چی پێکهات بۆ گەر بۆ بینەران بڕۆکلی و قەڕنابیت و گێزەر و فاسۆلیای تەڕ و بیبەری ئەلوان لەگەڵ سنگی مریشک و پیازیشم بەکار هێناوە و گەنمە شامیش کۆمەڵێک بەهارات فاسۆلیای تەڕیش بەڵێ و بەهاراتم بەکار هێناوە کۆتایەکەی سۆیا سۆسم کرد بەسەر زەڵاتەکەما بۆی تام وەرگرێ. جا با پرسیاری ئەوە بکەم هەموو بابەتەکانە سوور کردەوە لە نێو بڵێن زەیتی زەیتونە؟ بە شێوازێکی سەحی زەردم کرد پێش سوورکردنەوە زەردم کرد هەتا جوان نەرم بۆیەوە و دوای ئەوە بە زەیتی زەیتون هەموویم پێکەوە mix کرد. کەواتە مەز ئەو زەڵاتە گەرمەیە کە بەشێکی زۆر بەتایبەتی لە گەنجان ساوێس هەست دەکەم زۆر حەزیان پێیەتی دکتۆر قەڵەومانەکا ئەوە یاخود نا قەڵەومان ناکا کێشەی نیە چونکە تۆ باشە. ئەم ئەم خواردنانە با بڵێین زیاتر کێشی ماسولکەیی زیاکەن جگە لە برنجەکە. جگە لە برنجەکە ڕاستە. برنجەکە چونکە بە cycle ێکا ئەڕوات کە گلوکۆز دەرەیات کە شەکر دەرەیات لە لەشە. چونکە زۆرینەی زۆری برنج بە تایبەتی ئەگەر بە زەیت حازر بکرێت باشە. ئەبێتە هۆی زیادبوونی زەیتەکان بە تایبەتی زەیتی گوڵبڕەشە و گەرمەشاوی ئەبێتە هۆی زیابوونی گلوکۆز لە لەشا خۆشی نیشاستەیە تۆزێک کێشی چەوری زیاکا. زیاکا کەواتە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت کێشیان زیاد بکەن تۆ دکتۆر پێیان ئەڵێی ئەم برنج و قیمەیە بخۆن یان مریشکەکە بخۆن؟ خۆی ئەکەوێتە سەرەوەی کە ئەیەوێت چ جۆرێک کێشی زیاد بکات. کێشی زیاد بکات. ناڵێم زیاتر برنج و بابەتی کاربۆهیدرات بۆ چەوری زیاکردن سوودی هەیە. سوودی هەیە باشە. بەڵام ئەگەر ئەیانەوێت لە ڕووی ماسولکەییەوە گەشە بکەن بە تەئکید بابەتی پڕۆتینی هەم لە گۆشت، لە مریشک، لە ماسی، لە هێلکە، لە شیر لەمانە ئەمانە زیاتر بۆ بابەتی ماسولکەیی و بەتایبەتی ئەوانەی یاری ئاسن ئەکەن ئەگەر حەز کەن لە ڕووی ماسولکەییەوە سەرکەون یان هەر کەسێکیش کە بیەوێت لە ڕووی ماسولکەیەوە بەڵام ئەگەر لە ڕووی چەوری و ئەمانەوە بتێت کێشت سەرخەی ئەتوانیت بابەتی کاربۆهیدرات زۆر بخۆیت. کەواتە ساوێز گیان وەکو ئەوەنی من تێگەیشتم لە وتەکانی دکتۆر ئەو کەسانەی کە ئەیانەوێت قەڵەو ببن ئەتوانن کە بۆ نمونە ئیتر وەک ئەڵێ قەڵەوی لە ها قەڵەوی کە دوو دوای ڕجیم بکەن ئەو ئەتوانن ئەو خواردنی برنج و نانە زیاد بکەن وایە دکتۆر؟ ئەو کەسانەش کە ئەیانەوێت بە شێوازێکی بڵێین بڵێین کێشی لەشیان زیاد ببێ بەڵام بە شێوازێکی تەندروست وایە کەواتە ئەم زەڵاتەیە توان دووبارە کەنەوە ئینجا کامیان خۆشتر دەرچوو ئێمە بیخۆین ساوێز گیان. هەردووکی زۆر. هەردووکی خۆش دەرچوە. باشە دکتۆر گوناح نییە خواردنێکی ئاواهی تەندروست و شێفێکی وەکو ساوێزیش ئینجا لێی بنێ ئەو هەموو پێوەی هیلاک بێ من بچم ئیشتیهای خۆم بە حەبێک یاخود بە دەرمانێک بکەمەوە کە بزانم هەمووی زەرەرە بۆ لەشی من. ڕاست ڕاستە چونکە هەتاوەکو هەتاوەکو خۆی زۆرینەی و حاڵەتانی کە کەسێک ناتوانێت کێشی سەرکەوێت زۆرینەی زۆر یەکێتەوە حاڵەتی دەرونی کە قەلەقە کە زۆر بیر ئەکاتەوانێ ژیانەوە نەناهێنەکە تۆ ئەوەنە قەلەق بی ئەوەنە هین بی حتا نانیشت پێ نەخورێ لەبەرەوە ناڵم ئەگەڕێنەوە سەر خاڵی سەرەتا کە بێ سایکۆلۆژیەن تۆزێک خۆت باشتر بکەیت تۆزێک ئەوەنە گوێ بە دنیا نەی بەڵام ئەوەی کە ئیتر ژیانێکی ئاسایی و تەندروست بژیت ئەوە گرنگە بەڵام چونکە کەسانێکی زۆریش هەن ئەبێ بیر لەوەش بکەینەوە کە کێشی لەشیان زۆرە و هەمیشە هەوڵ ئەیەن کە کێشی لەشیان داببەزێنن کەسانێکی زۆریش هەن بە پێچەوانەوەن بەڵام هەمیشە و کەسانی کە کێشی لەشیان زۆرە هەمیشە خەون بەوە بینن کە کێشی لەشی خۆیان بڵین داببەزێن و بتوانن کە تەندروستیەکی باشیان هەبێ هیچ نەبێ لانی کەم پێڕۆشتنەکەیان ئاسانە لانی کەم ئەتوانن حەزیان لە هەرچیەک بێ بتوانن بیخۆن ئەمەش لە ڕوویەکی ترەوە باشە بزانم بۆ کەسانێک کە کێشیان کەمە وەنیە؟ بەتەئکید دابەزانی کێش بالمناسبە زۆر ئاسانترە وەک لەسەرخستنی کێش. ڕاستە بۆچی وایە دکتۆر ئەوە؟ لەبەرئەوەی دابەزانی کێش پێویستی بە کۆمەڵێ شت نییە یانی جارێ بەتایبەتی ئەوانەی کە کێشیان زۆرە مەگەر هەندێک حاڵەتی تایبەتی لێ دەرچێت زۆرینەی زۆری پەیوەستە بەوەی کە نانی باشە خۆن نانی باشە خۆن و کەم ئەجوڵن تۆ بەم دوو حاڵەتە توانین زۆر بە ئاسانی هەم ناخواردنت کەم کەیتەوە هەم جوڵەت زیاد بکەی. زۆر بە ئاسانی ئەتوانی کێشت باشە یەک پرسیاری تر کە لەوانەیە پرسیاری زۆرینەی و کەسانە بێت کە کێشیان زۆرە و کە کێشیشیان کەمە بۆچی کەسانێک هەن واتە هۆکار چییە لە لەشی ئێمەوە ئەکات کەسانێکی زۆر هەن کە ئیشتیهایان زۆر زۆرە بەڕاستی من کەسانێک ئەناسم ساوێز گیان نازانم لەگەڵم ئەم بابەتە تا چەند هاوڕای لەگەڵم بەڵام کەسانێک هەیە ئەڵێ مە بەس بۆ ئیشەکەین بەس بۆ پارە پاکەین بۆی بین بە خواردن هەیە لەو جۆرەوە نیە بەڵام بۆ کەسانێکن بۆ نمونە ئەتوانن سێ ژەم یاخود چوار ژەم یاخود تەنانەت جاری وا هەیە پێنج ژەمیش بخۆن ئەنی ئیشتیهاکە چۆنە ئەم شەهیە چۆنە بۆ خواردن بۆ کەسانێکیش هەن هیچ ناتوانن بخۆن یانی هۆکار چیە لە لەشی ئێمە وا ئەکا؟ ڕاستە خۆی بۆ نەخواردنەکە ناڵم زۆرینەی هەردوو حاڵەتەکە هەر دەروونیە دەروونیە و زۆریش پەیوەستە بەوەی کە بە مناڵی ئەم کەسە لە چ جۆرە خێزانێکە گەورە بوو چونکە خێزان باشە زۆر کاریگەری لەسەر هەموومان هەیە. چەنەها خێزان هەیە ڕۆژانە من ئەزانم کاژمێر دە و یانزەی شەو نان حازرەکەن و سفرە کۆکەنەوانێ و هین ئەکەن ئەمە کاریگەری لەسەر کاریگەری ئیشتیهای هەیە کەسەکە هەیە چونکە لەسەر تۆ بەڵێ لە مناڵیەوە کە چۆن لەسەر شتێک ڕاهاتی زیاتر ئەوەیە یعنی هەر ناسراوە کۆمەڵە کەس خۆشخۆرن لە ناو خەڵکا و سوپاس. عایلەیەکی خۆشخۆرن دایم هەموو مناسەباتەکانیان نانخواردن و سفرەی گەورە و قەل و قاز و یاپراخ و نازانم سەر و پێ و کفتە و ئەم خواردنانە. بەتەئکید. باشە ئەم خواردنانەش بۆ زیادکردنی کێشی ئێمە بە بڵێن گونجاون واتە ئەکرێ بە دروستی بڵێن ئەو کەسانی کە نان و برنج زۆر ئەخۆن ئەو خواردنانی کە زۆرترین کاربۆهیدرێتیان تیا ئەمانە هۆکارن بۆ قەڵەوی یاخود نەخێر کەسانێکیشان بۆ نمونە لە ڕۆژێکا لەوانەیە دوو ژەم بەتەواوەتی برنج و گۆشت و نان و ئەم بابەتانەش بخۆن و کێشی لەشیشیان زیاد ناکا. خۆی هاوکێشەی کێش باڵێن لە ڕووی زانستیەکەیەوە ئێمە پەیوەستەکەینەوە بە BMI ەوە body mass index ئەوانێ ڕاستە هەتا کەسەکە باڵای بەرزتر بێت ئەگەر کێشیشی زیاتر بێت لاچێت زۆر پێوی دەرنەکەوێت ئەگەر باڵای کەمتر بێت زیاتر پێوی دەرەکەوێت وەکو بابەتی ئەوەی کە کەسێک لە ڕۆژێکە دوو بۆ سێ ژەم نان بخوات ئاسایە لە ڕۆژەکە چوار ژەمیش نان بخوات بەڵام یەکەم چی ئەخوات دووهەمیش ئایا تەعویزی بۆ ئەکاتەوە چونکە هاوکێشەی با بڵێین کێش لە لەشی هەموو مرۆڤێکە ئەو وزەیە کە یەتە لەشت ئەو کالۆریە کە یەتە لەشت و کالۆریە کە لە لەشت دەرەچێت تۆ بە جوڵە کالۆری لە لەشت دەرەچێت و بە خواردن کالۆری لەشت زیاکەی ئەگەر بتوانیت باڵانسیان بکەیت بە تەئکید کێشەی زیادبوونی کێش و کەمبوونی کێشت نابێت. سایەس خۆت لەگەڵ زیاد بوونی کێش و کەم بوونی کێشا لە کەم یانی؟ کەم بوونی کێش. کەم بوونی زۆر حەزم لە جسمێکی ڕێکە و خواردنی سەحی زۆر حەزم لێ بەڵام من کێشەیەکم هەیە زۆر حەزم لە کۆفیە هەموو ڕۆژێک بە بەردەوام پێنج بۆ شەش کوپ. ئەمە هۆکارە بۆ دابەزاندنی کێش. زۆر زۆر چونکە کۆفی یەکێکە لەوانەی کە سوڕی خوێن چالاک ئەکات و ئێنێرجیەکی زۆر ئەنێرێت بۆ پێست و بۆ لەش شێوەیەکی گشتی ئەو خواردنی کە خۆی بە زۆری زوو هەزمی ئەکەیت. باشترە کەوایە ئەوە بۆ بۆ دابەزانی کێش بۆ سایەس باشترە وە نییە و بابەتە کاتە خۆی هەر نهێنی بابەتەکەی دۆزیوەتەوە دکتۆر خۆی زانێت ڕاستە خواردنی تەندروست و خواردنی چەندێک خۆی بەڵام ئەو کۆفیە توانێ ڕای بکرێ چۆن بۆ نمونە هەیە ئەڵێ بە ئاوی لیمۆ یان پەرداخێک ئاو هێنم نیوی پەرداخەکە لیمۆی تێکم ئەو شتێکی غەڵەتە هەم ئەزیەتی دەمودان تەیە ئەزیەتی سەحەت تەیە ڕاستە من ئەتوان بۆ کۆفیە چۆن بڵێ حەزم لە چی بێ بیخۆم و دوایی ئەوەش بەکار بێنم. وەکو لەگەڵ دکتۆریشا ئاماژەم پێکرد ساوێز کەسانێکی زۆر هەن کە ئەوەنە کێشی لەشیان زیادە تەنانەت پەنا ئەبەن بۆ بەر بڵێن خواردنی ئەو بابەتانەی کە کێشدا ئەبەزێنن لەگەڵەوە هەندێک جار هەیە پەنا ئەبەنە بەر تەنانەت بڕینی گەدا کەمەتر دواهەمین چارەسەرە و کۆمەڵێک بابەتی زۆر جیاوازتر کە بە ئەنجامی ئەگەن بۆ ئەوەی کە کێشیان زۆر زۆر داببەزێت بەڵام بە پێچەوانەوە گەنجانێکی زۆر هەن حەزیان بەوەیە کە کێشیان زیاد بکەن بەڵام بە ڕێگەیەکی هەڵە و بە ڕێگەیەکی دروست نا بۆیە ئەمڕۆ هەوڵمان ناکە لەگەڵ دکتۆری بەڕێزا کۆمەڵێک زانیاری لەو بارەوە بین بە تایبەتی بە گەنجان کە چۆن بتوان بە شێوازێکی دروست کێشی خۆیان زیاد بکەن کەواتە دکتۆر لێرە پێمان بڵێ شێوازە دروستەکە چییە بۆ زیادکردنی کێش بێگومانم کە ئەو بابەتانەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە هەموو پزیشکەکان لەسەری کۆکن بەوەی کە ئەم بابەتە زۆر زۆر گرفت بە جگەر و گورچیلەکانتان ئەگەیەنێ بۆیە ئاگادار بن ئەم بابەتانە بەکار مەهێنن وایە؟ کەواتە ڕێگە دروستەکە چۆنە پێمان بڵێ. باش خۆی ڕێگە دروستەکە یەکەم جار بەڕای من هەموو کەسێک پێویستە هۆکارەکە سەیرێکی خۆی بکات ئەگەر بزانێت ئەم کێشەیە دەروونیە. بە بۆنەی گرفتێکی کاتیەوە یان بە بۆنەی هەر شتێکەوەیە هەوڵ بات ئەم گرفتە چارەسەر کات. ئەمە وەکو بابەتی ئیشتیهاد چونکە زۆرینەی زۆرمان تووشی حاڵەتی بەرزی و نزمی ئەبین لە ژیانا و زۆر ئاسایە لە حاڵتە نزمیەکانا تۆ نانت بۆ نەخورێت ئیشتیهاد نەبێت لەبەرئەوە یەکەمی یەکەم حاڵەت سەیرکە بۆچی نانت بۆ ناخورێت ئەگەر زانیت دەروونیە ئەوە چارەسەری کە. هەوڵبە چارەسەری بکەیت چەنەها ڕێگە هەیە کە بتوانیت ئیسراحەت بە مێشکت بەیت لەگەڵ برادەرا بڕۆ دەرێ لەگەڵ خێزانەکەتا قسە بکە چەنەها ڕێگە هەیە ئەگەر زانیت هۆکارەکە کەمی ئیشتیهایە ئەمە زۆرینەی بابەتەکان حاڵەتێکی لەواچێت نەخۆشی بێت یان حاڵەتێکی بۆماوەیی بێت. یاخود کەمی ڤیتامینات کەمی ڤیتامینەکان بە تەئکید گرفتێکی تەندروستی زۆربەینەی زۆرینەی کاتەکان لەبەرەوە بێ هۆکارەکە بدۆزیتەوە بچیت بۆ لای پزیشکێکی خۆراک بڵێ من حاڵەتێکی وام هەیە نانم بۆ ناخورە یان هینەک ئەگەر دەرونی بوو لە ڕێگەوە خۆت چارەسەری کە بەڕای خۆم ئەگەر دەرونی نەبوو خۆت تەبیعی ئیشتیهاد نەبوو کاتە چیتە لای پزیشکێکی خۆراک و کۆمەڵێک ڕێگەت بۆ دانێ کۆمەڵێک فەحست بۆ کا کە بزانێت هۆکارەکەی چیە کە تۆ ئیشتیهاد نییە وتم لەواچێ ڤیتامینت بۆ بنووسێ ئەنواع شتت بۆ نووسێ و ئاخر ئیختیار ئەوەیە کە شتێکت باتێ ئیشتیهاد زیاد بکات. ئاخر بڵێین بەڵێ ئەمە وەکو بابەتی ئیشتیها ئەگەریش نان زۆر ئەخۆیت و کێشە زەر ناکەی ئەوە هیچ گومانی تیا نیە حاڵەتێکی تەندروستیە ئەبێت بڕۆیت با بڵێن پشکنینێکی گشتی بۆ لەشی خۆت بکەیت. هەمیشە ئەڵێن خۆزگەم بەوانەی کە هەموو شتێک ئەخۆن و کێشیشیان زیاد ناکا ئەڵێ ئەو کەسانە زۆر تایبەتن لەبەری هەموو بابەتێک ئەخۆن و کێشیشیان زیاد ناکا بێگومانەوە لەوانەیە گرفتێکی تەندروستی بێ بەڵام هەمیشە ئەڵێن خۆزگەمان بۆ کەسانە کە زۆر ئەخۆن و کێشیشیان زیاد ناکا. دکتۆر فەرموو ئینجا ئەتوانی کە خواردنەکانی ساوێز خان تاقی بکەیتەوە. بزانی تامی چۆنە و ڕای خۆشتمان پێ بڵێ من لێرەوە دەست پێ یەکەم جا هەمیشە کام خواردنە نابینم چاوم لەسەر برۆکلەکەیە ساوێزگیان. برۆکلی یەکێکە لەو خواردنانەی کە کار بۆ کە با بڵێن energy negative ە ینی کە خۆیت لەشت ئەوەنەی کالۆری ئەسووتێنێ بۆ بۆ سووتانی ئەو برۆکلی ئەوەنەی کالۆری لێوەی دەست ناکەوێت لێوەی دەست ناکەوێت. چۆنە دکتۆر؟ زۆر بەتامە زۆر بەتامانە بە تایبەت هەڵ بۆ کەسانی کە خواردنی تەندروستە خۆن و وەرزشیشەکەن نیە چ تۆ حەزت لەو خواردنیان بوو ئەتوانی تامی ئەوەش بکەیت و ڕای خۆتمان پێ بڵێ بزانین کە تامی چۆنە اینجا ئەم خواردنیان ساوێزگیان لە چی و چی پێکات بوو؟ ئەمە قیمەی گۆشت پیاز گەنمەشامی و فاسۆلیای سوور خواردنێکی زۆر زۆر سەحیە من بۆ کەسانە مەکسیکیە بەڵێ وەکو وتمان ئەتوانی بۆ قەڵەوی بەکاری بێنی و ئەتوانی بۆ زەعیفی بۆ قەڵەوی برنجەکەی لەگەڵ خۆین لەگەڵ یان نانەکە بەڵام بۆ ڕێجیم و ئەوە ئەتوانین بە تەنیا بیخۆین. ساوێز ئەمڕۆ کۆمەڵێک خواردنی پێشکەش کردن کە هەم ئەتوانن بە شێوازێکی تەندروست بتان هێڵێتەوە خواردنێکیش کاتوان ئەگەر بە برنجەوە بیخۆن قەڵەوتان کە ئەگەر بێ برنجیش بیخۆنەوە زەعیفتان کە وایە دکتۆر گیان سوپاس بۆ تۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانت زۆر زۆر خۆشحاڵ بووم بەو هیوایەم کە بینەرانمان سوودیان لە تەواوی زانیاریەکانی بەڕێزت وەرگرتبێت و بەدوور بن لە کڕینی ئەو مادانەی یاخود ئەو دەرمانانەی کە لە ڕێگەی page ە online ەکانەوە هەن لە بەرەوەی بەپێی وتەکانی دکتۆر شکۆ ئەم بابەتانە زیان بە جگەر و بە گورچیلەکانمان ئەگەیەنێ. ساوێز گیان دووبارە سوپاس بۆ تۆ، سوپاس بۆ خوانە تایبەتەکەت. دووبارە بەخێر بێن. سوپاس بۆ ئێوە. هیوای هەینیەکی خۆش و سەلامەت بۆ هەموو لایەکتان، تەندروست باش بن، ماڵتان راوەدان بێ و خواتان لەگەڵ.